خوش تماشامان این هنجا و خوشتوی 26 مهاشش سال 2000 28 سال برینه لروجه که او صدا یعنی 26 مهاشش سال 1972 ایتی جمازن ترین سترام به جمع بشه و کرمانجی خوارو حسن زیرک چوبر رحمته ایک جمع زن ترین سترام بیجین کو گلک سترام گوتن ایشو پروگراما خو ما ترخان کریا بو ریز و حرمت گیشی گرتن جه نمر حسن زیرک مده دو ساعتا من خزمتا ودا بن پر گوتن هنه پر استرال هنه پر پیوین مه ایشب بری کم پروگراما خو دست بکیم از بحث میوان خوب کم میشه و نرمند مصطفی دادار روشالات کردستانی باجر محبات مصطفی دادار ناو دنگی که ناصرا و دیناس کردن امید دریجا پروگرام بحث بکن عروسا شانوگر لیکولنر نرمند برایمی فرشی که لیکولنر و وکولین اکی دور دریش در اکا نمر حسن زیرک در پیکانی ایشه و می به هورا لخزمت و تماشون اینجا خوشتوی دابن پر در اکا جوان حسن زیرک گوت بیش تلفون او بابت دیمانه به مرابن حتا ساعت یازده ایشو دست بکر پروگرام پاکت تک ما آماده کریه به هورا ام تماشا بکن در اکا جیان و نمر حسن زیرک در پشتین گمی و گره این استودیو حسن زیرک لگرکی سرقلا هر لو شونه که قلای سردار و مزگو تی جامعه و حوز گوره بوکانی تیده هل کوتوه لروجی 29 یالده 1921 لدائی بوه یالده سالان دبه که باو کی لدست داتو دای کشی نرده کاتوه زیرک و خوشکو براکانی دکونه جیانه کی پر لسقلتی جیانه یک زیرکی منال بو تیر کردنی از کی خوی دبیتا گاوانی مالی دو غمندکانی شر او جا کشتو کالی دی هاتو که زیری آغا لشارکانی ایران و عراق شاگز قنادی شوفیری قاوچی خزمتچی هتیلو رستورانکانی ببش براوا بو تی خوی روم و ایران و عراق گراوو لحیچ شنک جگای نبوتوا هر سات و روژک لگندیکو شارکی کردستان بوا یا خو لبندر عباس و توریز و تاران و شونی تر پاش 22 سال آوارهی در بدری و مال بکولی و جیان لناو ملتانی دراسه و خلک کی خوی دا لسال 1954 و 55 دا با یک کم جار دنگی لرادیوی کردی لبغدا بلاو دکرده و دنگی که پاشان همو کردستان دادگی و ابیت خوشویستی هر مال کردی چیروکی جیانی زیرک پاش مرگی باوکی و شو کرنوی دایکی لسالی 1932 حتا گیشتن ببشی کردی رادیو بغدا رومانی که نموسرا و لجیانی پرلکار ساتی مروو کی زامدار و دل بریندار و پرلهیوا که اوینی کی برز لحاند نشتمان و خلق فرهنگ و هنرکی هانی لدا بچرکنه چریکه یک که ریگای جیکانی گروی و کاری اکل دسر هر کسی زیرک لشونک دلیدان مرکاوا وکچون آو ناوی راوسته اویش ناوی لبغدا ببسته توا زیرک تفالی 58 مانگی به 6 دینار هر هفته چنگورانی لعزگی بغدا پر کردو توا لروجی 14 سپتامبر 1958 برو کردستان بگره توا پاشان لطاران لبشی کردی رادیو داده مزره و لوی دگل میتیازن دی زماوندکا دو کچ برهمی جیانی هاو بشی حسن و میتیایا
مامۆستا حەسەن زیرەک لەم ساڵانەدا زۆر گۆرانی تۆمار دەکات. هەروەها چیرۆکی ژیانی بە شێعر دەهۆنێتەوە کە لەلایەن دکتۆر محەممەد سەدیقی موفتیزادە بەچاو دەگات. ئەم کتێبە ڕەنگە یەکەم کتێبی کوردی چاپکراو بێت لە سەردەمی ڕژیمی شاهنشاهیدا. لەگەڵ دامەزراندنی ڕادیۆ کوردی کرمانشا ڕەوانەی شاری شیرین و فەرهاد دەکرێ و لەوێ بە هاوکاری ناودارانی ئەمڕۆی مۆسیقای ئێران حەسەنی یوسف زەمانی، حوسێنی یوسف زەمانی، مشتەبا میرزادە، حەسەنی کامکار، عەبدوسەمەدی، فریدۆنی مورادی و کەسانی تر بەشێکی کەمبینەی مۆسیقا و گۆرانی کوردی تۆمار و بڵاو دەکاتەوە. زیرەک پاشتاران و کرمانشان یەکەم کەس دەبێت کە هەوکاری ئیزگەکانی تەورێز و سنە و مەهابادیش دەکات. ئەو جگە لە کوردی بە زمانی فارسی و ئازەریش گۆرانی دەڵێ و لێرەش یەکەم کەسە کە هاوبەش لەگەڵ گۆرانی بێژی فارس و ئازەری گۆرانی دەڵێ و بەوانیشی گۆرانی کوردی وتووە. لێدوان لەسەر بەرهەمەکانی مامۆستا زیرەک کە خزینەیەکی دەوڵەمەندە و بە وتەی دکتۆر موفتیزادە سەر لە 1500 گۆرانی دەدا و زۆر لایەنی فەرهەنگی کورد دەگرێتەوە، کارێکی مەزنە و ئەرکێکی مەزن دەخاتە سەرشان کە ئەمەش دەتوانێت کاری ناوەندێکی تایبەتی بێت. لەبەر ئەوەی حەسەن زیرەک بەشێکی بەرچاوی فلکلۆری کوردی زیندوو کردێتەوە. شاری شاعرانی کە ئەو کات ئیزنی بڵاوکردنەوەیان نەبووە بگۆرانی وتووە، گیانی دووبارەی وەبەر دەوڵەمەندترین بەشی هەوای میلۆدی کوردی هێناوە. زۆر زاراوە و وشە و هەندی پێشینیان و ناو کە ئەمڕۆ کەمتر بەکاردێن لە گۆرانیەکانیدا تۆمار کردووە. وێنەیەکی زیندوو لە ناوچە و شار و گوندەکانی ئەو کاتەی کوردستان دەداتە دەست. ئاکار و خۆ و خدە و بیر و بوچۆنی کوردان لە بەرهەمەکانیدا ڕەنگ دەداتەوە. ئەوەش ڕوونەکە ژن جێگای تایبەتی لە گۆرانیەکانی زیرەک دەکەنەوە. لە گۆرانیەکانی زیرەکدا گلەیی و گازندە و بگرە بێزاری بەرامبەر بەزۆر کردەوە و ئاکاری کۆمەڵایەتی بەرچاوە کە بەشێک لەوانە لە زمانی شاعرانی وەک ئەحمەد هەردی، حەریق، نالی، سەید کاملی ئیمامی، قانع، هێمن، گۆران، تاهربەگی جاف، مستەفا بەگی کوردی وەفاییەوە دەگوترێ و لە ڕێگای حەسەن زیرەکەوە دەچێتە ناو خەڵکەوە. ئەمەش لە کات و ساتێکدایە کە چاپ و بڵاوکردنەوەی بەرهەمی شاعران بە زمانی کوردی زیندان و ئەشکەنجە و ژیانی تاڵی لە دواوە بووە. ژیانی تاڵی بەردەوام زیرەک زۆر جار خراوەتە بەندیخانەکانی ئێران و عێراقەوە، ئەویش بە بیانەوەی سیخوڕی کردن. لە ڕاستیدا هەردوو کلا دەیانزانی کە زیرەک دۆستایەتی لەگەڵ هێزە کوردەکان و باوشمبیراندا هەیە. ساواک زۆر جار لە زیندان و دەرەوەی زیندان زیرەکیان تووشی ئازیەت و ئازار کردەوە. هونەرمەندی بە ملوێن کورد وای بەسەر دێت واز لە هەموو شت بهێنێت، تەنانەت ژن و منداڵەکانی خۆی، کە خۆی ئەڵێت: هونەر لە نێو کوردا قەدری نەما. هونەر بۆ من بەهرەیەکی نەدا. هونەر بۆ من کارێکی نەکرد کە بە شوێنیا بکەم، چون کوردم، بە زمانی کوردی قسە دەکەم. زیرەک لەسەر سنووری ئێران و عێراق لە نێوان سێ تێو لە نێزیک بانە کە لەوایەک دەکاتە چایخانە، کە زۆر زوو دەبێتە مەکۆی هونەرمەند و ڕەوشنبیر و کەسانی تر. هەر لە کەرکووک و هەولێرەوە هەتا ئیلام و خڕەماوە میوان دەگەیشتنە زیرەک. هەر ئەمە بوو بەهۆی ئەوە زۆر جاران لە نیوە شەودا تاقمێنە ناخسا و هێرش ببەنە سەری و بە قەستی کوشت لێدەن. کەس نەیدەزانی ئەم کابرایە بۆ گەیشتۆتە ئەم کێو شاخە، بۆ ئیتر گۆرانی ناڵێت، بۆ لە ڕادیۆ نەماوە، بۆ ئەکەوتە زیندان. خۆی لە گۆرانیەک داڵێت: سڕێکەوە لە دڵما گەر بڵێن زمانە سۆتێ، گەر بیشارماوانەی بێژم مێشک و ئەسقانە سۆتێ.
نهان یکانی زیرک پاش مرگی لزمانی که حسینی بدایوا لکتی بگده که للاین که کریم خوشناو و لچاب دراوا ددر کندره او دلی زور جار دمان کت که حسن آورهی بسا ور لای خومن پاروانانک دزده کهوه با ایکو بیخون ایود نتوانم پاش اوی زور من لکرد و تی دولت ایران لکولم نبیتوا دیانوی خیانتم پی بکن دیانوی بچم با کردستانی عراق و خدمتی اوان بکم من نتوانم خیانت باو خلقه بکم که پنایان داوم که خوشیان دویم زیرک جاری کتر لچاونده بی کس به سراغی نوانه حتی ام حوالا لهمو کردستان دنگ دادتوا حسن زیرک نخوشه بو آخر جار دا گره تو بوکن نخوشخانه ای امشاره ابیت جیگای هاد چوی صدان کس لروجه دکتر یار محمدی پاش عملیات بپروشه و بخزمو کسا که یاده گینه سرطانی جرگ جیانی برو نمانده باد زیرک لن نخوشخانه دا دعا گوران یکانی تو مرده کد پاشان لماوی خوشکی بو همیشه چاوکانی لسر یک دانه روزی 26 حزیران 1972 شاری بوکان ماتم دادگ دو ام روزه همو شد راوستاوا دکانکان داخراون خوندگکان به ماموستا قطابی ماونتوا همو لپشت سری ماموستای گورانی و مقاماتی کردی برو نالشکینا لردابون دیمن ام روزه لگتنون و سینایت چاوی کم کس لپیرو جوان حاجی و ملا خوندوار و بسواد دارا و ندار جنو پیاو هبو کف مسکی تیدان اگرابید لمجوی ام شارده اما یکم جاربو کشارک برو ناوشکه ندارده که بو رازان دنی ام مراسمه بر پرسانی رادیو و تلویزیون هل تاران وحدات منشان و سنه و سابلاخ خویان آماده دکرد تی پی تایبتی روانه مراسم که بکن ساوات بو امکاره زور و تقلاتو حتا بمجوره روی راستقینه خویان لای خلق بشار نوا بلام خلقی موکریانو زور شادی تری کردستان آگادار لهموشت زیرکیان به اوان داره کب یاد زیرک لزور شادی کردستانو هروا تارانو بغداری زیلی گیره روجنامکانی او سردمی ایران زور للا پرکانی با وی نو باسی زیرک رازانده و زیرک لداوینی امکیوا که در روانه تهمو شارکه بخاک دست پیدره شونه که پاشان دبیتا زیارتگای پیرو جوان زیرکی شاعر ماموسای گورانی و زمانی خومالی کردی کتابخانه فلکلور زور لاینی نادیارو شاروی هیکه جیگی باس و لیکولی نوا آولا دهیل نوا هنر دنیو کرده قدری نما هنر با من بهریتی ندا هنر با من کاری که نکر که بشونی عبتم چون کردم و به زمانی کردی صدقم Yeah.
Kurdistan'a, bir merem Kurdistan'a.